بله تماشاوان هجال ورمه درباسی تورک روشباش ببن همه بحثا هنره منتاج کرنه فوتویان ببن ویوانی که من طایبت هیل سر میجرم باقی ببن دیف طایبتی لکرسن حتی شخصی گرنگی بوی هنرتی داین بحثا میجوایی بکن میوانی مجی هیوا عبدالعزیز پیر داود شیوکار میوانی من یکی هیوا گل خیراتی سر چاوات زور سپاس سپاس بوده فرتک بله دست بکی هگر کرتک ام بحثا میجوایی هنری بکن کی داری سری هل اف هنر بشک جونر دیتر یعنی بجیم به تنه هاتیا باشیم بحثا ایدی آستا به هنر لکرستان چوه بله بانی اوش باز زور سپاس بوده خطا خیلی هاتی سرچا هنری منتاجی فوتوی هر لگل درست بونی توانم بلن فوتوگراف و دهینانی فوتوگراف و دستی پی کرد لدوی لکوتای سرطکانی سالی 1800کان ایتل سرطکانی رابردو بپی کاتکا لگل پیشکوتنی تکنولوژی فوتوگرافی ایتر کاری مونتاژی فوتویش دستی پیکر لە سالانی توان بڵێم 1860 بەدواوە سەرەتاش لە ئەمریکاوە کارەکە دەستی پێکرد بۆ گوازراوە بۆ ئەوروپا و بۆ تەواوی شوێنەکانی دیکە بەڵێ بینە سەر هونەرەکە لە کوردستان ئەم هونەرە لە کوردستان لە چە ئاستێکدایە لە کێیەوە کاری لەسەرە کرێت هر لەگەڵ هاتنی فۆتۆگراف لە بۆ کوردستان دەتوانم بڵێم ئیشی لەسەکرا بەڵام بە سادەیی شتەکە وەکو ئەوە کە لە شوێنەکانی دیکە بوو بەهۆی ئەوەی کە تاڕادەیەک تەکنیک و تاڕادەیەک کارامەیی لە کارەکان دەتوانم بڵێم سنووردار بووە ئەبەو شێوەیە زۆر باش نەبوو لێرە بەڵام لە دوای ساڵانی نەوەتەکان مۆنتاژی فۆتۆیی بە کاری کۆلاژ دەستی پێکرد لە ڕاگەیاندنەکان و لە گۆڤار و ڕۆژنامەکان بە سادەیی دەستی پێکرد تا هاتنی کۆمپیوتەر و پێشکەوتنی بواری تەکنەلۆژیای فۆتۆشۆپ و ئیتر پرۆگرامەکانی ئیشکردن لەسەر فۆتۆیی ئەوانە هەمووی هاوکار بوون لێرە کە هونەرمەندی باش و کەسی باشیشمان ئێستا وەکو ئیشی پرۆفیشنەڵ دەستی کارەمەمان هەیە لەو بوارە باش ئەم وارە لەسەر ئارمانجا وێ هونەری ئەم هونەرە دوکارە چی بگهینە پەیامە وێ هونەری چییە هونەرمەند چاوا دوکارە ئیدی بڤێ هونەری ئیدی پەیامە خۆ بگهینە ئەگەر دەگەڕۆم بکە پەیام ژی پێویستە چاوە بە بەڵێ خۆی دەکەوێت تۆ سەر هونەرمەند کە چەمچێک هەڵدەبژێری ئیشی لەسەر دەکە لە والی مۆنتاژی فۆتۆیی وەکو باسم کرد ئێستا لقی زۆری لێبوویتەوە تەنها بابەتێک نییە خۆ تەنها ڕاوتێک نییە یەک ڕێگابی و هەر لەسەر ڕێگا ئیش بکرێ لە دوای ساڵانی 1990 بەدواوە لقی زۆری لێبوویتەوە ئیتر چوویتە فۆتۆ ئارت چوویتە دیجیتاڵ ئارت هەروەها ئێستا لە بواری ئەعلامی لەسەر حتا تەنانەت بواری کاریکاتێریش هەر فۆتۆی مۆنتاژ دەوری خۆی دەبین یعنی بە پێی پێویستی ئیشەکەت و بۆ نمونە پێویستت بە کارەکتەرێکە لەسەر زۆرێک لەسەر شەخصێکی دانەی ئێستا شێوەی بڵێم جەستەی کەسێکی دیکەی دانەی وەکو توان جێگ بی ئەوە بەکاردێ و لە هەمان کاتیشدا ئێستا فۆتۆی دیجیتاڵی ئارتمان هەیە کە فۆتۆی ئارتیش تەواو کاری کۆلاژ و کارێکی هونەری دەکرێت بەڵام بە تەکنیکی و یاخود بە ماتریالی فۆتۆگرافی بەڵێ بەشێک لە وێنەکانە بینین لەگەڵ ئەوەشدا قسە لەسەر ئەو وێنانە ئەکەین ئەگەر باس لە کارەکانی تۆ بکەین بۆ نمونە ئەگەر پێمان بڵێ ئەوە چ گۆڕانکارێکی تێدا کراوە ئاماژەیە بۆچی بەڵێ ئەوە تەبعاەن کارکردنە لەسەر فۆتۆ ئەوە ئیشەکان لە شێوەی وەکو پرۆژەیەک ئیشم لێ کرد بەڕاستی کۆمەڵێک کەسایەتی تا ئێستا ژوا ئیشی لەسەر دەکەمەوە بە مامەڵەکردن لەگەڵ ڕەنگ و لەگەڵ ساردی و گەرمی لە ماسک لە ئیشی فۆتۆشۆپ و ئیلسترەیشن کۆنتراستی بینی ڕەنگە سارد و گەرمەکان و تەنسیقەک لە بینی ئەو کۆنتراستە بتوانی دروست کەی تەعاملم لەگەڵ کردێ و ئیشم لەسەر کردێ کارەکە سەختە یان ئاسایی وەکو هەر کارێکی دیکەی هونەری وایە بڵێم کاری باب مەوزوعی سەخت دەبینێتەوە سەر هونەرمەندەکە تا چەندە تو ئیشت لە بوارەکە کردێەوە تا چەند لە مادە و لە بڵێم ئەلەواتی ئەگەر باس ئەو کنجاوازی چلەوەی کە وێنەیەک بەدەسەکەشێت ئەوی دەستکاری فۆتۆیەکە ئەکرێ بڵێن ئاسانترە دەکرێ بڵێن خێراترە لەلایەک و هەمیش پاکوخانێترە کە ستۆدیۆ هونەرمەند هەمیشە پیس و مخەربەت و ئیتر کۆمەڵێک ماوادی زۆری تێدایە بەڵام فۆتۆگراف بۆ نمونە ئەو فۆتۆیە گەرم بەحسەوە وێنان بکەین بەڵێ ئەو فۆتۆیە بکارم بەگەرێنن ببرە بەڵێ
بحسا هفكاري خواكر مقا هاگر وينه وغرين بطابتي امي نابرا هر دو ده مقارنة بكن ام بزانن ادي چاوه هاتيه كرين ادي او كاري چي الامي بله بونم نه فوتو يك دور زارتو لحالتك فوتو ده قدي پيويستا بلان فوتو يكا باو فوتو يكا دتوه لشوينكا بو برسا شاشا و بو پرينتو لبو زواني برساوي حالتك گرينگا بتواني تون دسكاري بكي و تون تعامل لگا رنگ بكي و شش زوان درسی لکوت هایی که ونم نیست او ونیا سعی دکلی او ونی دوم کشی چی بهاری زوان لفتوی کدیاره که اصلا کی خوی او زوانیه زوی چی خال خال خالیویتر تمامی بلام لگر دستکاری کردنی و با مونتاژ کردنی فیلتر و هم خلفی و شتکش کده قدره دتوانی فتوی چی زوان با پی پی استی خود ولی هر وینه که اگرم بحثی بکن وینه وی پارگی مدی چه خاص دم دخواه حتی هم بجن تو وینه که وسط درست بکن دمه وی چه خاصه تو چه خاص ببا مشغول دبا اکو باس بکن نالم ها دمینه تو سروی که تو پیویستی رسمه کرد اخو پیویستی ایشکت زنده با پی پیویستی ایشکت تو دتوانی کات لسر ایشکت ترخام که رنگ ایشه لوانه من هفته خرید چی بود یک وینه یک هفته یک بله بلام وینش هی بس عاتی که خوب بده دقیقه تاچی دک دمینه تو سر او کاری که خود بجاری ایشی است دک تا استا کار کنی خود لهی چالک یک بجداری پیا کردو براستی و ما کو ایشی فوتوگرافی تو امبلم یک دو دانه پیشانگا بجداریم کرد بلام کو پروفشنالیتی براستی تو من دوایو که خوندم تا کرد استادم ما مستا تر تزک کات مناو ایشی شوکاری زیادتر بلام سالاتی مهبوه و کوباری فوتوگرافی و مونتاژی فوتوگرافی با کاری دیمانی سروش تو همش پورتریتی شخص که استا اورلا روزگاری استا فوتوگراف تیشچشی گلک زوری خست سر موضوعی پورتریت آو تعبیری که لپورتریت هی بونم نه تو آفرتیک دبینی ل بونم نه بابتی شنگال ما بابتی شنگال معنی تو پورتریتی آفرتیک ل شنگال و اینی دگری زور زیاد زلوی پورتریتیک آفرت اگر بازاری حاولی رسمی اگری بونم نه. اتلاع تعبیره اول شد است باری مونتاژ تو که تعاملی لگال خیره و کرنگ و کفلتر. بله. اگر به برآورد و جوازی باس بکن، ام هنره لکردستان لچاو ولاتانی دیکول سر استیجیان چونه؟ والا من دتوانم پلیچی باش بدم هنری دیجیتالی و گشتی لکردستان. تو که کارکتری باش من هیله و باره و خلچی زور و تا ابت کسی اکادمی کاری لسر بکت؟ خوی بابتی هنر بگشتی من اتوان بلم اکادمی بون راست رولی هی بلام اکادمیت بگشتی پراکتیس و بردوامی دانه بخوت و شرط نیه الا اونم نبسیت کولیج یا خود اکادمی اگ بخوینی ازاد اتوانی وکو پروفیشنال چی تاوش هر کس دکاره دو مال ده فیر ببم تایبتی دو نفخوازه ده دکاره دیمانی واسا بالکشی بکه اگر هم بحثا ادی هجمار او هنرمندی که بی کاری رادمن مثلا اصلا کردستانی بحثی دکن هجمار اون چقاس حتی چقاس بر خودانه وی هنری مونتاژ کردن فوتیان هم بحثی دکن والا با سالانی اخیری زور بود به طیبتی دوی سالی 2005 و 2006 کامیره دیجیتالی که حتی کردستان به شویجی برفراوان او هنرش زور زور فراوان بود خلک چی زوریش استا ایج لسر او بابت دکن کارکتری گلک زور من هیل موضوعی هنری دیجیتالی باشه تکنولوژی استا چند هاو کار با کاری هنری به طبعه دوی که اما جب بکرد دو کاری تکل اکره با نمونه فوتوی او توش به همان شو کاری دستی خودم بگشتی تکنولوژی سود با کارکی ایو آگینه بله بگو من لزور لعیم بستم پیشکوتن یتی چکار بونی ها با بلا مثلا شوازی که جاوازه خوی هر پیشکوتن لهمو لعنه که تو که سیده که لهر بابتک او رو تطوری تدا بکری به پی پی ویستی کاره که بوا او رو پیشکوتنی تکنولوژیه لبواری هنری دیجیتالی و لبواری منتاج کردنی فوتوی زور زور آسانی کرده یعنی ایش کردن لسر فوتو و کاتی زور لبرنامه دی که بونم بسی فوتوشوب بکم لفیرژنکانی سرطای در اوانی که لبدایت و حبول سالانی سرتای زور زیاد لگل استا. او کاری که استا بده دقیقه دیگه او کاتلوانی بدو ساعت بیتری با بونم نه. تر و کویز که فیلترات زیاد بی ادوات و ایشکان همی آسان کرده او بردست کرده. تا
کاری خود تنه به فتوشوپ دکیان برنامه دیتیج تو بکارتی نجبو کو نه زوره بلام اوی که تو که باسی فتوشوپ دکم یک بخون تو که من زور کاری است دکم پشتی پیدا بستم لبو ایشی خوام و همیش فتوشوپ او رو رولشی گرنجی هست که فتوشوپ لطفا برنامه کنید که فراوان ترو مدای ایش کد نیزور فراوانه او کاتی که کاره که کاتی تعبتی بودانی بون کامپیوتر اگل بردست بیانه توانی بون لری موبایل کتواس زور جربینی و من کلیپ کریف فیلم برهمیه لری موبایلی آسایی او که با کاریه والله حتی از سوشال میدیا کنیش بویتا اوی که فیلتری فوتو و دستکاری کدنی فوتوی تده بلام اگه باسی کاری چی باکو تواو توکمو هنری بکم لیشی فوتوی دیوی براستی پیویسته وکو چونه تو خود ترخان دکی تابلوی بکی اویش پیویستی تی براستی خود ترخان که کاتش لبودانی که ایش چی هنری بکی وکو دیجتالی تو کو کسی که کار لو بارا که پیش بینیه که بانمونه ام هنره لعینده چند پیش بکویان کاری با بکریان او کسانی که ایسا کاری تیا کن اتوانن بانمونه ام هنره زیادتر برو پیش ببن لکردستان چونکه ایسا فوتوگرافر من زور زوره ایتر ناوی لخوی ناو فوتوگرافر نوانه اگر بله کسی کاری که دست نکوه او پیشه حالا بجیره ایتر شارزای یعن نه اکوه تسر کسکا پتوایا بم همو زورو بوریه ایتر بسوانن لزور باری دیکش بطایبت هم هنره که استال کردستان کاری لسر کری برو پیش ببرید من دلیم دکت که تو بارک اگه کسانی سرتا باکو به ایشی دستی بدن ایشتی دار کن بلا مگه بردوان بنو حزق دروز بید توانن پیش کتنی تیدار بدی بکرن اکید من لو باورم براستی تو که خلچی باش دبینم و گنزیج استا دبینم براستی تمانی اوی که استا لکولیج در خوینن اوانیش تموحی زوریان هی من لو باورم براستی لسالانی دهاتو حتی باکو بابتی خود بکرد بشیک لکولیج کانی هنر رو یا خود پیمانگای کانی هنر زوان کان بوی زیاتر پریپی بدری و کو لان اکادمی که بس لان پرایتیش که من استاج متمنم هی براسی که کسی زور باش و کادری زور باش لواره ام بحث اوی نه انت بکن هگر بنمونم بگرن ده اون نده ام بیشند پیشانگه هک دتوان نمایش بکه متبتی اوی نه انت گرتی از بارم هجمه رواج گل کن بله والا وکو کاری خوب نالم من او زور زارم بارودوخ بریار لسر نمتی حیاتی هر کسی گده صراحت من دوی تاوا کردنی کالیج درفتم برخصا که بتوانم دریجا با خوینی ماستر بدم ایتر او چند سالی لخوینی ماستر بوم وکو پروفیشنالی ایشم لیه نکرد بلام بردوان بوم او چکا من ل 2006 و لناو کاری دیجیتالی فوتوی دیجیتالی یعنی بوتا بشک لنمتی حیاتی من که توام لگری برام هایتم برهم هیا بلا میتر به پی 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 شهر روژه دا بله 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 گل اکسپاس با میوان ما هیوا عبدالعزیز بیرداوت شیوا کارت لگل ما با گل اکسپاس زور سپاس زور سپاس با من دا بایده سپاس